بەردەوامین لەگەڵتانا. بابەتێک هەیە ئەڵێ فڵانە پێشبینی کار، نازانم ناویان پێشبینی کارە؟ بەڵێ. پێشبینی شتەکەن، نازانم جیاوازی ئەوان چییە لە ئێمە. ئەڵێ سەیری گەردوونی کردووە، سەیری ئاسمانی کردووە، وتوێتی بە کاریگەری ئەستێرەیەکی کلکدار ساڵی 2024 ئەم قسەی کردووە یان 20 ئەم قسەی کردووە، وتوێتی ساڵی 2027 شەڕ ئەبێ و وڵاتێک وێران ئەبێ و چوزانم سەرکردەیەک ئەکوژرێ و پێشبینی کردووە بە حساب یان بە کاریگەری ئەستێرەی فڵان هێزی نازانم چی وڵاتێک چەند کارەساتێکی سروشتی ئەم ساڵ ڕووەدا. یانی پێشبینیە گەردوونیەکان ئەمەندە خۆش باس ئەکرێن کە مرۆڤ هەندێک جار کەوتووەتە واقعەوە. جا پرسیارەکە لێرەیا لەسەر چییە؟ ئەم پێشبینیانە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا تەنها بوونیان هەیە یان لە وڵاتانی کە مرۆڤ تیایدا لە ئەوپەڕی ئاشتیدایە و مێشکی جەنجاڵ ناکات بەو پرسیارانەی کە پرسیاری خەیاڵن، یان ئەمانە ئایا واقعێکی زانستییان هەیە یان تەنها خەیاڵێکن و دەفرۆشرێنەوە بۆ مرۆڤانەی کە پێویستیان پێیەتی، کە ئەڵێم پێویستیان پێیەتی هیوادارم هەر لە زمانی جەستەکەی من تێبگەن، چونکە زۆر کەس هەیە ئەمانە وەکو بابەتێکی خورافیات تەماشا ئەکەن. جا با بزانین هەر ڕاستی دیاردە گەردوونیەکان کاریگەرییان لەسەر مرۆڤ هەیە یان نا، دکتۆر حسێن ڕابی بەڕێزیان هەم پسپۆڕی زانستەکانی گەردوونن، هەم مامۆستای زانکۆن، هەم ڕۆژنامەنووسی زانستین. زۆر زۆر بەخێر بێی بەخێر بێی دکتۆر گیان. زۆر کوردیانە. لە کوردیەکەش زۆر جوانە. وتیان بۆ گۆرانیە بەس ئیتر بوو بە واقعی. ئەوە کاک ڕزگار وا ڕێکەوتوە لەگەڵتان. یاخوا بەخێر بێی. لە خزمەتتان. دکتۆر ئەڵێ ئەگەر کاریگەری ئەستێرەیەکی کلکدار نەبوایە یا ئێستا شەڕی ئەمریکا و ئیسرائیل لەگەڵ ئێران ڕووی نایە هەر لە خۆیانەوە شتێکی ئاوا هەڵدراوەتە ساحەکەوە. ئەمە دەن چۆن ئەمە بۆ هینە یانی مەسەلەن مرۆڤ حەزی لێیە شتەکان سادە بکاتەوە. باشە. ئەمە مەسەلەن بۆ شتێکی زۆر مەسەلەن پەیوەندی نێوان ژن و پیاو لە ماڵێکە ژن و مێرد. مەسەلەن تماشاکە ژن و مێردەکە بوو بە شەڕێکی قورسیان وەڵا ژنەکە چاکەی مەسەلەن سارد بوو. ئەمە سادەکردنەوەی قەزیەکەیە. یاخۆ شتێکی ترە. پێوەندی ئەم ژن و مێردە پێوەندیەکی ئەونە ناتەندروست و ئاڵۆزە کە لە کاتی هینێکا خۆی پیشان داوە، یانی کاتی ساردبوونەوەی چایەکا خۆی پیشان داوە. ئەمە ئەگە بتەوێ ئەمە ڕیشەکەی بدۆزیتەوە پێوەندی بە چیەوە هەیە؟ پێوەندی بە لێکۆڵینەوە هەیە، پێوەندی بە بیرکردنەوە هەیە، پێوەندی بە ئەوەوە هەیە کە مەسەلەن هەنێ خوێنەواری و هەبێ، هەنێ شتە هەبێ کە بزانێ بۆچی ئەم ژن و مێردە لەسەر بە خاتری چایەک ئەبێ بە شەڕیان. وای. جا ئەوەی ئەوە لە کۆڵ خۆی هەموو ئەوانە لە کۆڵ خۆی کاتەوە ئەی بەستێتەوە بەوەوە کە کاکە چا نەبوو چاکە سارد بوو بۆ چاکە سارد بوو وەڵا غاز نەبوو بۆ غاز نەبوو و حکوومەتی هەرێمەیتی گەندەڵ ها شەڕ شۆشتر. تەواو ئی کێشەکە چارەسەر ئەبێ ئەڵێ ئەمیش ئەوەیە یانی مەسەلەن تۆ وەختێکە هەر بە عام یانی مەسەلەن مرۆڤ وەشتەکە تۆزێ پتیکی بەهای هەبێ خەڵکی شتێ فێر بن. ڕیشەی زانست ڕیشەی مەعریفە بە عام ڕیشەی مەعریفە هەمووی چییە؟ بۆ ئەوەیە کە ئینسان خۆی بەوتەی سپینۆزا خۆی ئازاد بکا سەربەست بکا لەو بەندانەی لەو بەندە ئاشکرا و نهێنیانە کە گرتوویەتی ئەوەیە کە هەوڵەدا بۆ تێگەیشتن کە تۆ تێبگەی تەنانەت ئەگەر لە وەزعەکە تێبگەی بە باشی تێبگەی ئەو کات کە تۆ لە سجنی شابی ئازادی بەڵام ئەگەر تێ نەگەی ئەو کات لە جیهانێکی ئازادی شابی لە دەشتێکی پان و بەرینی شابی هەر سجنی تێناگەی ئەو دەشتە چییە ئەو بیابانە چییە جا ئەوەیە مرۆڤ بۆ ئەوە کە خۆی لەو بەندانە لەو سجنە سجنی نەزانی ڕزگار بکا هەوڵی چیەدا هەوڵی تێگەیشتنەدا بۆ تێگەیشتن چەندین مەعریفەی بنیاد ناوە باش یەکێ لەو مەعریفانە کە بە درێژایی مێژوو لە 70 سال هزار سال 300 سال تقریبا لەوە پێشەوە لەو ڕۆژەوە کە لێکۆڵینەوەکان ئەڵێن مردوو نێژراوە لەو کاتەوە ئیترەوە مەعریفەی ئاینی دەستی پێکردووە چونکە مەعریفەی ئاینی بەندە لەسەر مردن تا ڕادەیەکی زۆر بەندە لەسەر مردن یعنی بەندە لەوە سەرەوە کە مرۆڤ چۆن چارەسەری مردن بکە مردن پرسێکی گەورەیە لە لای چۆن چارەسەری بکە بە ئاین چارەسەرەکرێت تا ڕادەیەکی زۆر بۆ بەشێکی زۆری خەڵک نەک بۆ هەمووی جا ئەوە لێرایە کە تۆ ئەم مەعریفەیەکە ئێستا مەعریفە تماشاکەی دێ ڕەهەندی جۆراوجۆر وەرەگرێ یانی مەسەلەن دەزگای دینی لێ بێتەوە بیرکردنەوەی لێ بێتەوە تەنانەت پەڕکێکی بۆ ناو فەلسەفەش کەلامی لێ باشە بڵێ ئێمە کەمی مەعریفەیە. کەسێک ئەوە مەعریفەی دینی. مەعریفەیەکی ترمان هەیە مەعریفەی هونەرییە. باشە. ئەخوڵقێنێ. مرۆڤ لەگە هاوکاتە لەگەڵ ئەوە. هاوکاتە لەگەڵ مەعریفە دینیەکە. لە زۆر شوێنا بینی مەعریفە دینیەکە و مەعریفە هونەریەکە لەگەڵ یەکا تێکەڵە بن. مەسەلەن لە کلیسا ئەبینی گۆرانی و ڕەسم و ئەمانە لەگەڵ هینا تێکەڵ. ئەویش هەر بۆ جوابدانەوە پرسیارانەیە، بۆ جۆرێ خوڵقاندنە، بۆ جۆرێ بەلای مەعریفە. مەعریفەی ترمان هەیە مەعریفەی فەلسەفیە. مەعریفەی فەلسەفی تەبعەن بیرکردنەوەی قووڵە، ئەکۆڵێتەوە لە شتەکان، بەڵام زۆر بەدوای بەڵگەی ئەزموونیا ناگەڕێ. مەعریفەی ترمان هەیە مەعریفەی زانستییە کە لە فەلسەفە جیابێتەوە، ئەو بەدوای بەڵگەی مەلمووسە ئەگەڕێ، بەپێی پرەنسیپێکە هەموومان لە ژیانی ڕۆژانە بە ئەزموون باوەڕمان پێ کردووە کە هەر شتێ ئەبێ هۆکارێکی مەلمووسی هەبێ، یانی هەست پێکراوی هەبێ، ئەوەیە کە تۆ بۆ دیاردەکان ئەگەڕێنیتەوە سەر کۆمەڵێ زنجیرە. باش. کۆمەڵێ زنجیرە ئەڵێ ئەمە هۆکارەکەی ئەمەیە ئەمە هۆکارەکەی ئەوەیە. باش. چونکە تۆ ئەڵێ ئەو ئەستێرە کشا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بوو بە شەڕ، ئاخر لێرە کێشەیەکی گەورە دروست دەبێت، چۆن ئەتوانی ئەو ڕەبتە لە نێوانی ئەو ئەستێرە و ئەو شەڕە. ئەو شەڕە دروست کەی؟ ئەکرێ مەسەلەن بڵێن بالفرض بڵێن بوومەلەرزەیەکی گەو بڵێن شەو بڵێن ئەستێرەیەک کشا ئەوە لە من کافکا نا ئەوەکە کتێبی تاعونی نووسیوە ناوی چییە؟ فەڕەنسیەکە کامۆ کتێبێکی زۆر سەرنجڕاکێشە چیرۆکێکە چیرۆکەکە ئەوەیە باسی کابراکی فەڕەنسیەکە لە جەزایر ئەچێ بۆ قەراغ دەریا بێ مەلاکە لە دەریاکە مەلاکە دێتە دەرەوە تەبعەن دەمانچێکی پێی و هەموو شتێکی پێ لەگەڵ کۆمەڵی عەسابەی جەزایری خەڵکی ئەوێ گەڕی پێ ئەکەن ئەوی دەمانچەکە دەرێنێ بەرەو ڕوو یەکێکیان ئەیگرێ بۆ لێی دوورکەونەوە لە وەختا خۆر ئەیا لە ناو چاوی خۆر ئەیا لە ناو چاوی و دەست ئامانجی نییە بیکوژێ بەڵام کە خۆرەکە ئەدا لە ناو چاوی دەسە نێو پەلەپیتکەکە فشەکە دەرەچێ و کابرا کوڕا کوژێ ئەم جارێ بن بۆ دادگا ئەڵم بۆ کوشتە وڵا هەواکە گەرم بوو. ئایا هۆکاری کوشتنیەوە هەوا گەرمی بوو بەسەکانەکەم لێ گۆڵیتەوە ئاوا بڵێن تۆ مەسەلەن لەوانەیە ئەستێرەیە بکشێ لە شوێنەکە و ڕووداوی هاوکات لەو کاتە ڕووی دابێ. ڕۆژێک ئەم دیاردەیان بینیبێ ئەو شتە لە ڕووی دابێ و هەمان شتی مەسەلەن لە میلادی عیسا مەسیح هەیە مەسەلەن ئەو کاتێک کە هاوکاتە تەقریبەن بەپێی ئەستێرەناسیەکانیش لەو کاتە supernova ی ڕوویداوە لەو سەردەمە لەو سەردەمی مەزان بڵێن 2000 ساڵەوە پێش تەقینەوەی supernova ی ڕوویداوە ئەو تەقینەوەی supernova یان بە شێوازێ بەستێتەوە بە لەدایکبوونی ئیسا مەسیحەوە دیاردەکان سەربەخۆ لە یەک سەربەخۆ بچووکە هاوکاتن. باشە دکتۆر بۆچی ئەو کەسانەی کە پێشبینیکارن کە پێشبینیەکەن بە حساب بۆچی زۆرینەی زۆری پێشبینەکانیان ئەوەنەی من دیقەتم مابێ بەس بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاستە بۆ گوێم لێیان نەبووە بڵێ لە ساڵی ئەوەنەیە لە مانگی ئەوەنەیە پێشبینی بکەن بڵێن لە ئەڵمانیا شتێک ڕۆیا لە ئەوروپا بەگشتی لە ئەمریکا لە کەنەدا بۆ ئەو شوێنانە باس ناکەن بۆچی زۆر ڕۆژهەڵاتی ناوەڕاستیان چڕ کردۆتەوە لە پێشبینەکانی خۆیان ئەمە بۆ؟ ڕۆژهەڵاتی ناوەڕاست سیفەتێکی هەیە یانی بڵێن ئەم مەنتەقەی ئێمە تایبەت ئێراق ئێراق و سووریا و ئەم چتەوە ناو ئێران و لەوێش وەڕاتەوە بەرەو ئێرانش بەشە غەربیەکە یانی بڵێن بەشێرە تورکی و ئەمانە تایبەت کوردستان ئەرێ بەڕاستی حەقیقەتەکەی شوێنی بەرکەوتنی دوو کولتوری گەورەیە کولتورێک کە بەندە لەسەر لۆجیک کە کولتوری یۆنانیە بەزازر لۆجیک و فەلسەفە و کولتورێک کە بەندە لەسەر عیرفان هێند بەدوای لۆجیک و مەنتقە ناگەڕێ بەندە لەسەر عیرفان ئەوەی هێندیە تەبعەن لەمەەوە ئەمانە ئاینەکانی تریش دێن تماشاکەی لە عیرفان پەیوەندی بە ئیسلامەوە نییە بەس ئیسلام وەریەگری وەری گرتووە بەکاری هێنێ مەسەلەن لە meditation ە لە هەنێ شوێنە یا مەسەلەن بڵێن ئەم شوێنە بڵێن دێرە شوێنی بەرکەوتنی ئەم دوانەیە و شوێنێکیشە ئابووری ئەمڕۆی جیهان بەندە لەسەر ئەو نەوت و نەوتیش لێرە هەیە و ئەوەیە شوێنی بەرکەوتنی ئەم دوو کولتوورە هەمیشە نائیستقراری دروستەکە چونکە نائیستقراری فکری دروستەکە بۆیە چۆنە پێشبینی نائیستقراری فکری دروستەکە ئێمە هەر ڕێک ئەو کێشە لە سلێمانیا بینین باش. بەردەوام کێشەیەک هەیە مەسەلەن سەکانی ئەم جلەی من و ئەو جلەی جەنابی کێشەیەکیان لەگەڵ هەیە یعنی هەستەکەی ئەم دوو شتە دوو پەیوەندی بە دوو کولتوری جیاوازەوە هەیە. لە کاتێکا تۆ ئەم جلێ بچی سەیری جلی بفەرم بڵێن ئیتالی بکە یا مەسەلەن فەرەنسی بکە جلە ڕەسەنەکانیان لەگەڵ جلە ئەوروپیەکەیان زۆر فەرقی نییە. یا زۆر فەرق زۆر فرەکە جیاوازە بەس لە جل و بەرگەکە لە خواردنە لە جل و بەرگە لە کولتورە لە بیرکردنەوە لە هەموو شتێکە ئینی هەیە یعنی ئەوەیە کە مەسەرن تۆ زۆر جار مەسەلەن کام لە مەنتەقەی ئێمە زۆر عاقڵە زۆر لۆژیکیە زۆر بەدوای ناگەڕێ هەر جار پەنا بە بۆ خورافە چونکە مەنتەقەکە لەم لامان خورافەیە ئەم لامان سەد لەسەر خورافەیە ئەو لامان خورافی تێپەڕاندووە تا ڕادێکی زۆر ناڵێن نییە تا ڕادێکی زۆر تێپەڕاندووە تۆ لێرە لەم مەنتەقەی ئێمە کاتێکە کێشەیەکت هەیە مەسەلەن پەنا بەی بۆ دەزگا ئاینیەکان مەسەلەن باران نابارێ پەنای بۆ دەزگا ئاینیەکان بەس لە ئەمریکا باران نابارێ پەنا نابەن بۆ دەزگا ئاینیەکان پەنا بەن بۆ دەزگا زانستیەکان مەسەلەن بە دەستکرد بیبارێنە ئەوەش هەیە. کەواتە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست چانسی پێشبینیەکان بۆ پێشبینیکاران زیاتر. لێرە هەردووکی هەیە لێرە نوێژە بارانەیە کە مەسەلەن لە دوبەی بارانە بارێن لە بێ باران هەیە مەشاکە هەردووکی پێکەوە هەیە ئەمە لێرە ئەم بەرکەوتنە هەیە جا ئەوەیە کە ئیتر ئەو بڵێن ئەو هێزە کولتوریە کۆنانە کە بە شێوازێ ینی ئەونە ئاڵۆزە هەنێ جاریش تۆ بۆ مێشک ئیسراحەت کە ینی بڵێن بەدەست تۆ نییە ینی تۆ مەسەلەن بەرفەرز بڵێن ئێستا تۆ لە ماڵی خۆت دانیشتوی باشە تۆ ماڵی خۆت دانیشتوی خەریکی ژیانی خۆتی هیچ ڕۆڵ لە هیچ شتێکان نییە لەپەڵ زلهێزێکی ناوچەیی و زلهێزێکی جیهانی ئەیەن بەسەر یەکە. و دێن لە ماڵەکەی تۆ شەڕەکەن تۆ هیچ پێ ناکرێ و لێرە ناچاری پەنا بەری بۆچی بۆ شێوازێ لە خۆپارێزی و بۆ بەهێزکردنی ڕۆحیەتی خۆ پەنا بەری بۆ هەنێ هێزی نهێناوی کە بڵێن دوعا و ئەم جۆرە شتانە کە بە شێوازێ لەو بارودۆخە تێپەڕ یعنی ئاوای هۆکارێک. باش هەر پرسیارەکەی لانە دکتۆر یعنی ئەکرێ بڵێین تاکێکی ڕۆژاوایی لۆژیکیانەتر لە تاکێکی ڕۆژهەڵاتی بە تێکڕایی. بە تێکڕایی. باشە یانی هی ئەوەشە لای خۆمان دیاردەی فاڵ و چوزانم گرتنەوەی بەخت و لەوێش لەوێش لە وڵاتانەش لەوێش بینیومانە ئەمانە. بەڵام شتێکی تریش بەس لێرە بەس بەم بەرفراوانیە نییە. لێرە دکتۆر خەڵک ببورە قسەکەشتان پێ بڕم زۆر بڕوای بە بورج و ئەم بابەتانە هەیە بۆ نمونە هەر لە سەرەتای ساڵەوە ئەڵێ ئەمساڵ ساڵی بورجەکەی منە هەر شتێکم بوێ ئەمساڵ ئەگەری ئەوەی هەیە بەدی بێنم ئینجا ئەمە لە ڕووی زانستی و شتی وا هەیە ئەم بورج و ئەستێرانە بوونیان هەیە؟ لە ڕووی زانستی و لە ڕووی زانستی دەروونیەوە ئا دەروونیەوە دەروونیەوە بەڵێ یانی مەسەلەن تۆ باوەڕت هەبێ شتێ ڕوو شتێکی باش بۆت ڕووەیە ئۆتۆماتیک شتێکی خراپیش ڕووبا ینی هینی باشەی لێ وەرەگری حاڵت باشەکە حاڵت باشە خۆ پێچەوانەکەی ئەوەش هەیە. بۆ نمونە ئەڵێ ئەمساڵ بۆ بورجەکەی تۆ نیە. بەدەگمەن. وەنیە؟ بەدەگمەنەوە ڕووەیە. بەدەگمەنە مەعمولەن ئەو وتانە کە لەویا هەیە لەو ئینی بورج خوێنەکانە هەیە یەکەم testable نییە. Predictable نییە ناتوانێت تۆ بیپێوی. وای. ئەڵێ دەوڵەمەنە بی. ئەڵێ پارەو دەسەکەوێت دێ پارە دەسەکەوێت لە دینارێکەوە هەیە تا تریار یعنی خۆ کاتەکەش بۆ دیاری ناکە یعنی کاتێ تۆ لەو پێشبینیکردنە ئەدۆڕێی کە بڵێن دقیق قسە بکەی بە ژمارە قسە بکەی کە بە ژمارە قسەت کرد دۆڕاوی لە هینە یعنی بڵێن لە بورجخۆنیە نابێ بە ژمارە قسە بکەی ئەبێ بە شێوازی قسە بکەی کە مەتاتی بێ. حتە لە بورجەکە وای نیە بڵێ تۆ ساڵی داهاتوو 10000 دۆلارت دەست ئەکەوێ. ئەوە ناڵێ. تەحدیدی ناکا بەس ئەڵێ باری دارایی باشە بێ. باری دارایی باشە بێ. هەموو باری داراییم باشە بە سەعات. یا ئەڵێ سەفەرەکەی دکتۆر. سەفەر هەموومان ئەیکەین. سەفەر لەم سەر بۆ ئەو سەر یا ئەڵێ سەفەرەکەی دواخری بیرتەکەوێتەوە بۆ نەتکرد حەتمەن کێشەیەکە بوو یانی ها هینەکەی دروستە بێ یانی بڵێن سەرەتاکە مای خۆت ناسی ئەڵێ وەڵا خۆ برجەکەشم وتی بچۆ بەس نەچوو یعنی ئاوا یعنی بڵێن ئەو شتە بەو شێوازێ جا هۆکارەکەی هاوە یەکە منتەقەی ئێمە بەڕاستی منتەقەیەکە کە شوێنی بەرکەوتنی هەموو ئەو هێزە جەحەنەمیانەیە کە بەردەوام ئینسان یعنی بە عەقڵ ڕزگارن نابێ بە لۆژیک ڕزگارن ناوێ بە ڕۆژیک ناتوانانی ئیسراحەت بکەی مەجبوری پەنابەری بۆ شتی نائەقڵانی و شتی کە بە شێوازێک بتوانانی خۆتی لە دەرباز بکەی. ئینجا ئەو دکتۆر شتێکم وتم ئەگەری ئەوەی هەیە ها لە کاتی ئەوەی کە تۆ بۆ نمونە بورجەکان ئەخوێنیتەوە ئەڵێت ئەمساڵ ئەستێرەی فڵان هاتۆتە ناو بورجەکەی تۆ بۆیە ئەمساڵ بۆ بورجەکەی تۆ باش نییە ئەمەیان چییە؟ خۆ باش نییە ئەڵێ باش نییە تۆ گەر بڵێن باش نییە بەمە هەر تۆ لە ژیانی ڕۆژانە تا خۆت ئەنواعی شت ڕووەدا ئەتوانی بە هین تێی پەڕێنی هەر بە ئاسایی تێی پەڕێنی یا ئەتوانی مەسەلەن. لێ ورد بیتەوە کە ئەمە نەگبەتیت بوو ئەخۆوانەمە نەگبەتی بوو نەگبەتی ڕووی تێکردم بەدبەختی ڕووی تێکردم بەڵام بەڕاستی و ساڵە هەمووی نەگبەتی نییە بەدبەختی نییە. ئیتر ئەوەیە هەنێ جاری ئەو بەدبەختی ڕووت تێکا. ئەجا باشە دکتۆر هەر هەر باشترە لەوەی کە تۆزێک بەس نیە بە ڕێژەی قساکەن وانە بە موتڵەقی قسە ناکەن چونکە وەکو تۆ ئەڵێی نەژمێرراوە ئەم پێش ئەوەیە کە گۆڕانکاری دروست ناکا گۆڕانکاری گۆڕانکاری گەورە دروست ناکا مەسەلەن فەلسەفە باش هەزاران ساڵ هەبوو هیچ گۆڕانکاریی دروست نەکرد هەتاوەکو لە سەردەمی گالیلۆ بەشێکی لێ جیا بووەوە کە پیانۆ فەلسەفەی سروشتی ئەو بەشە گالیلۆ گۆڕانکاریەکی تێدایە کە پشت بەسێ بە ئەزموون و ئەو بۆ ئەمجا گۆڕانکاری لە ژیانی مرۆڤ دروست کرد چونکە بوو بە دەقیق ئەم جار بوو بە ورد بوو بە زان بوو بە فەلسەفەی ورد فەلسەفەیەکە بە ژمارە قسەیە کرد بە ئەکرا چی بکرێ کرا تاقی بکرێتەوە کا کرا تاقی بکرێتەوە ئەم جار مەعریفەیە کەڵەکە بوو ئەمجار مەکرەفیەک کەڵەکە بوو کە تەکنەلۆجیای لێکەوتەوە و وێستەکانی ئەوەی هۆکارەکەی ئەوەیە کە ئێمە توانین لێرە تکان هەموو دنیامان بینین. جا ئاری شتێکی کە هەیە بۆ نموونە ئەو پێشبینی کارانەی کە پێشبینی ئەکەن هەیە پێشبینی ساڵەکە و بۆ کا هەشە هەفتانە پێشبینی ئەکا بۆ ئەمە هەفتانە و ساڵانە ئەم گۆڕانکاریانە لە گەردوونا ڕوویاوە ئەم یەکسەر بزانن. قسەکەی ڕاست وەرگەڕاوە ئیتر خەڵکیش بڕوای پێ ئەکا. لە ساڵەکە ئەکرێ مەسەلەن پێشبینەکە دەقیقتر بێ. چونکە ئیحتیمالی ڕوودانی شتێ زیاترە. زیاترە کات زیاترە. ئا کات زیاترە بەڵام تۆ خۆش وا یانی بڵێ پێشبینی بۆکە و هانتە یا بڕۆی بۆ ئەوێ بە جارێکیان لە شوێنێکا بوو مەجلیسێکا بوو پێم مناقەشەی نامی دکتۆرە برادەرێ بوو شیرینیان دوای هینەکە بڵێ شیرینیان هێنا بوو شیرینێکی دانا بوو زۆر تایبەت بوو مامۆستایە وتی وتی من پێشبینیەکەم تۆ ئەو شیرینی ئاخۆی شیرینی هەرە جوانەکە منیش چووم هەڵم گوتی پێشبینیم نەکرد وتم نا تۆ پێشبینی نەکرد تۆ ڕێنماییت کرد. کە بیخۆم. ئەوەیە هەرە جار مەدەم پێشبینیەکە لە ڕاستیا ڕێنماییە. هانتەیا بەرەو ئەوێ. هانتەیا بەرەو ئەوێ. باشە دکتۆر کەس نکۆڵی لە زانستی گەردوون ناکا گەردوون هەیە و هەسارە هەیە و جوڵەی هەسارە هەیە و ئەمانە هەمووی هەیە باشە یانی لە مناڵیەوە شتێک وا ڕاهێنراوین کاتێک ئەستێرەیەکە بینین کلکدارە تێ ئەپەڕێ بە خێرایی وەکو شەوقێک ئەڕوا ئەیانوت ڕۆحی کەسێک لەسەر ڕووی زەوی ڕۆیشت و ڕۆحەکەی ئەڕوا ئەمە لە کوردەواری خۆمانە لە ئەدەبێ جۆرێک لە لێکچواندن هەیە لێکچواندنی بۆ نمونە بە وشەی جوان وەسفی ئافرەتێک بە لێکچواندنی شتێکی تر ئەکرێ یان شتێک بۆ شتێکی تر ئەکرێ ئەمە لێکچواندنە یان ئاستێکی بابەتێکی زانستی هەیە ڕۆح ئەفڕێ بۆ ئاسمان؟ خۆی تێکەڵکردنی شتەکانە یانی بڵێ بوارە مەعریفەکانە مەسەلەن وەک وتم ئایین مرۆڤ بڵێن گرنگترین مەعریفەی مرۆڤە بۆ وڵامدانەوەی پرسیاری مردن بەس هەنێ جار دێنێ بە کوێ ئایین تووشی بین یعنی بڵێن دەستەوە دەست تێکەڵە بێت لەگەڵ بوارەکانی ترا یعنی بۆ وڵامدانەوەی مردنە بەڵام لە هەمان کاتیشە دێ دیاردە گەردوونیەکانیش هەنێ جار شیکاری ئاینی بۆ ئەکا ئەمە ئەمانە کردو یان ینی مەسەلەن پاشاکەی زۆر جار ئەم شتانە کراوە و ئەوەیە کە دێنێ ئەو هینە بڵێن دیاردە گەردوونیەکان بە جۆری ئەبەستێتەوە بۆ سەرنجڕاکێشانە بۆ سەرنجڕاکێشانی خەڵکە بۆ ئەوەیە کە مەسە وەک چۆن من لەسەر هەموو شتێک قسە ئەکەم کەسانێکی لە کۆنا هەبوون لەسەر هەموو شتێک قسە لەشت ساغ بێ دکتۆر گیان. دەست خۆش بێ دکتۆر گیان. مەلا بوو دیارە ئەوە باشە تەڵاقی چۆن ئاوای ئاوای ئەوە سێرە بۆ ئەوە سێرە بۆ بکرێ. دەست خۆش بێ دووبارە دکتۆر سپاس بۆ ئامادەبوونی بەڕێزت. لە کوردەواری خۆشمان هەندێک جار هەیە کەسانێک لێزانن لە ڕۆشتنی هەور و ئەو بابەتانە ئەڵێ پەڵەیەکی پێوەیە و بارانە بارێ و ئەم بابەتانەش هەیە باشە ئەمانە کاریگەریان لەسەر دەروونمان دروست کردەوە دکتۆر وان نییە ئەم پێشبینە خراپانی کە هەیە دەروونی تێکداوی ئەگەر بە جدی بیگری ئا وانە بە جدی بیگری ئا هەنە کەسن یعنی لەباری لە ناخە ئەونە stable نین. سەنسەکانە تۆ کابرای پێشبینی بۆ بکات و بکە بە گاڵتە وەریەگری چونکە لە ناخی خۆتە stable ی بەس هەنێک کەسن هەر خۆیان لەسەر لێوارەکەن ئەوانە کاریگەریان خراپ دانیوە. من لاوەڵۆ ئیشارەتێکم کرد تر هیوادارم تێبگەی. دەست خۆش بێ. مامۆستای زانکۆ و ڕۆژنامەنووسی زانستی زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ بەڕێزت دکتۆر گیان ماندوو نەبی. سوپاس. خۆشەویستانی من هیچمان.